لاو سردان نشان داد با سنگرکانی پیش و زکانی پیش مرگا هر یک لبروبری ناحیه گاپیلون و بروبری شاروانی و لپرسرا و کادرانی کمیته گاپیلونی اشتین اجتماعی کردستان سنگرکانی پیش مرگا دیرینکانیان بستر کرده و رول پیش مرگان لخبات و برخودان دا برزنرخان او کدو اولاتی دانشتی قضای سمسمالیش برای که زوری خواردنیان گیند زکانی پیش مرگا لازم رکانی کرکوک دا لای خوش شنوا پیش مرگا دیرینکان بالا نیپارستنی خاک و نشتیمانیان دوپاد کرده و رنگیان پال پشتی و پشتیوانی هاولاتیان و سین و تیوژکان وریان برستر دکاتو سورتریان دکا لسر برگری کردن لخاشی نشتیمان بەڕاستی پشتیوانی لە هێزی پێشمەرگەی کوردستان و وەک هەڵوێستێکی نیشتیمانی هەر یەک لە بەڕێوەبەری ناحیەی گاپیلۆن و بەڕێوەبەری شارەوانی و لێپسرا و کادیرانی کۆمیتەی گاپیلۆن سەردانی پێشمەرگا دێرینەکانیان کرد کە لە ئێستادا لە سەنگەرەکانی بەرگریدان و ڕۆڵی هێزی پێشمەرگەیان لە خەبات و بەرخوداندا بەرز نرخاند لە پێناوی ئازادی و گەل و بەرگریکردن لە خاک و نیشتیماندا لای خۆشیانەوە پێشمەرگا دێرینەکان ئاماژەیان بەوە کرد سەردانی کردنی هاوڵاتیان و چین و تۆشەکان ئەوەندەی دیکە ورەیان پۆڵاوێنتر دەکات و زیاتر سووریان دەکات لەسەر بەرگری کردن لە خاچی کوردستان گوندەکانی سنووری ناحی دۆڵی جافاتی و ناحی گاپیلۆن و کۆمیتیسی و یەکی ڕێختنی گاپیلۆن هاتوین بۆ پشتگیری و هەماهەنگی بۆ برا پێشمەرگەکانمان لێرەکە ئەمڕۆ ئێستا هاتین سەردانی پێشمەرگ دێرینەکانمان کردووە کە هیوای سەرکەوتنیان بۆ خوازینەوە پەیامی خەڵکی سنووری دۆڵی جافاتی و ناحی گاپیلۆن و سنووری کۆمیتیسی و یەکی گاپیلۆنمان هێناوە کە ئێمە هاوکار و هەماهەنگ و پشتگیری برا پێشمەرگەکانمانین سەرەتا سەری ڕێز و نەوازش داوانێنم بۆ سەرجەم شەیدانی گەلەکەمان و شەیدانی ئێستایی کە ئەم کارەساتەی کە بەسەرماندا سەپێنراوە ئێمە وەکو کۆمیتەی سیۆکی ڕێکخستنی گاپیلۆن ئێمە هاتوین بۆ ئێرە دەتوانم بڵێم ئێمە وەک سەربازێک هەمیشە لە خزمەتی هێزی پێشمەرگەدا دەبین لەبەرەوەی هێزی پێشمەرگا پاراستنی گیانی هەموو هاوڵاتیان و هەموو کوردستانی لە ئەستۆیە ئێمەش پشتیوانیان دەبین هەمیشە پشتیوانی براکانمان دەبین بەڕاستی زۆر زۆر سپاسیان ئەکەین ئەمە هەڵوێستێکی زۆر پیرۆزە ئەمە هەڵوێستێکی زۆر مردانەیە ئێمەش بەڕاستی وەکو پێشمەرگە دێرینەکان بەڵێنمان ناوە ئەم سەنگەرانە پارێزین تا دڵۆپی خوێن لە لەشمان ئامابێ خەبا دەکەین لە پێناوی ئەم سەنگەرە پیرۆزانەی لە پێناوی شەرەف و کەرامەتی ملەتی کورد چەندین ساڵە پێشمەرگەم بۆ ئەوەی خاکم وەرگرمەوە ناهێڵم ئاڵای کورد کەوێ بە ژیانی خۆمە گرمەوە هاوار و ناڵەی شەیدان چۆتە ناخو جگەرمەوە پەیمان بە دوژمنانی کورد ئەمجارە لێتان بەرمەوە نەهێڵم جەپێتان بمێنێ بەسەر خاچی ئازەرمەوە خاک و خۆڵی کوردستانم ئەنێمە بان سەرمەوە سەردانکردنی خەڵکانی مەدەنی و مدیر ناحیە سەرۆکی شارەوانی کۆمیتەی گاپیلۆن بە خێراتنتانەکەین و هورەی هێزی پێشمەرگە بەرزەکاتەوە لە هەموو سنوورەکان و ئەم سنووری کە بەناو دۆڵێ و ناحیەی گاپیلۆنە هورەی پێشمەرگە هەر بەرزە و هەتا دۆپێک خوێن لە ژیانمان ئەمابێت دەستبەرداری ئەم خاچی کوردستانە نابیت لەلایەکی ترەوە لە پای قوربانیدان و بەرگری کردنی پێشمەرگا لە خاچی و کۆمەڵانی خەڵکی کوردستان و هەستکردن بە بەرپرسیارەتی دوو هاوڵاتی دانشتووی چەمچەماڵ بڕێکی زۆری خواردنیان گەیاندا هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنوورەکانی کەرکووک و ئاماژەیان بۆوە کرد پێشمەرگا پارێزەری خاچی کوردستانە و شەو ڕۆژیان خستۆتە سەر یەک و تەنانەت لە جەژنشدا لە سەنگەرەکانی بەرگریدان جەژن دەکەن بۆیە بە ئەرکی سەرشانی خۆیان زانی خواردنی جەژن بۆ هەزار پێشمەرگا سنووری کەرکووک دابین بکەن بۆ خواردنی جەژن بۆ مراد پێشمەرگانە کە لە سەنگەرەکانتان هاوکارییەکی کەممان گەیانەوە بەدەستیان بۆ خواردنی جەژن وەکو هاونیشتیمانی ئەوەی لەدەستمان بێ و لە توانامانا بێ بە گوێرەی توانە حەز ئەکەین هاوکاری ئەم هێزە پێشمەرگانە بکەین دوو هاوڵاتی خۆشەویستی خەڵکی چەمچەماڵ بەناوی کاگەراز و کاگ یاسینی کورانی حاجی حوسێنی مەملەحە لە شارۆچکەی چەمچەماڵەوە بەشی هەزار پێشمەرگە لە پێداویستیەکانی جەژن هێناوێنە بۆ میحوەری کەرکووک و بۆ میحوەری ئێمەیلین کە بەڕاستی جێگەی پێزانین و دەستخۆشیە هیواداری نمونەیان زۆر بێت پێشمەرگا دێرینەکانی سنووری کەرکووک کە لە ئێستادا شان بەشانی هێزەکانی پێشمەرگا ئەرکی پاراستنی سنوورەکانی خاچی کوردستانیان گرتووەتە ئەستۆ ئەو پەیمانە دووپات دەکەنەوە کە هەر پێشمەرگەکەی جاران و هەر بەو ڕوحیەتەوە پارێزگاری لە خاچی کوردستان دەکەن تای حاجەبڵا کەناری ئاسمانی کەرکووک